لەو ڕۆژەوە ڕۆیشتووە کە تۆراوە دڵی من، هەرچەند ئەگەڕێم بێ سەر و شوێن ماوە دڵی من. ئاخۆ بە چ شاخێکەوە گرساوە دڵی من، یاخود بە چ داخێکەوە سوتاوە دڵی من. ئەو هەمدەمی غەمخوار و نەدیمی منە یارەب، ئەو مەحرەمی ئەسرار و قەدیمی منە یارەب، ئەو گەوهەری شەهوار و یەتیمی منە یارەب، کەوتۆتە چ بەحرێکەوە خنکاوە دڵی من. ئەتلێتەوە گاهێ بە خەیاڵی خەت و خاڵی، ئەخولێتەوە گاهێ بە چرای شەوقی جەماڵی، نازانی ئەگەر چۆنە بەدەست دەردەوە حاڵی، وەک پوش و پەڵاشێکە بەدەم باوە دڵی من. لەو چۆڵ و بیابانە ئەبێ یاوەری کێبێ، یا بەو کەژ و چێوانەوە سەودا سەری کێبێ، یا لەتلەت و ئەفگاری موژەی خەنجەری کێبێ، چۆن ماوە لە سەتلاوە کە پێکراوە دڵی من. بۆچی نەڕژێ سەیلی سروشکم وەکو باران، بۆچی وەکو یعقوب نەبمە شوهرەی شاران. لەو یوسفە پرسیومە لە بێگانە و یاران، هەرگیز نییە سۆراخی لە هیچ لاوە دڵی من. بۆ خۆی بگریم یا نەفەسی پەردەدراوی، یا بۆ جگەری کونکون و سەد پارە کراوی، چی کردووە یارەب کە خەو و خواردن و ئاوی، دایم غەم و بێداری و خوێناوە دڵی من. ئەو سینە لە غەش خاڵیە ئەو بێڕق و کینە، ئەو خادمی شەرعی نەبەوی و میلەت و دینە، معلوم چووە بۆ خزمەتی سالاری مەدینە، وامزانی کە فەوتاوە نەفەوتاوە دڵی من. زاتێکی وەهای گرتووە ڕۆحم بە فیدای ئەو، شاهان شەو ڕۆژ دێنە قەدەم بۆسی گەدای ئەو، بێخود مەبە ئیتر بە ئومێد و بە تەمای ئەو، نایەتە وەلات گەر سەری داناوە دڵی من.